بەهۆی هۆکارە ئەمنی و ئابووری و تەندروستیەکان ئاستی هەژاری لە عێراق بە شێوەیەکی مەترسیدار بەرز بۆتەوە نوێنەری تایبەتی ئەمینداری گشتی نەتەوەیە گرتوەکان لە عێراق ئاماژەی بەوە کرد ڕێژەی هەژاری لە وڵاتە گەیشتۆتە چل لە سەدا ئەمە لە کاتێکدا کاربەدەستانی عێراق ئاماژە بەوە دەکەن ئەو ڕێژەیە لە سەدا بیست زیاتر نیە جینین پلاسخارد نوێنەری تایبەتی ئەمینداری گشتی نەتەوەیە گرتوەکان لە عێراق پێشبینی دەکات ڕێژەی هەژاری لە عێراق باستێکی مەترسیدار بەرز بۆتەوە بەپێی پێشبینیەکان لە ڕێژەی سەدا بیستەوە بەرەو چل لە سەدا هەڵکشاوە لە چوارچێوەی وتارێکی لە ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی پلاسخارد ئاماژەی بەوە کرد ئاستی ئابووری عێراق بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و دابەزینی نرخی نەوت و سەرهەڵدانەوەی هەرەشەی تیرۆریستان و درەنگکەوتنی پێکهێنانی حکومەتی نوێ و قەیرانە سیاسیەکانی ناوخۆ بە ڕێژەی دە لە سەدا داتەپیوە بەو هۆکارانەش ڕێژەی بێکاری زیادی کردووە بەپێی پێشبینیەکانی نێردەی نەتەوەیە گرتوەکان بەهۆی بێکاربوونی ملیۆنان کەس ڕێژەی هەژاری لە عێراق لە بیست لە سەداوە گەیشتۆتە چل لە سەدا هاوکات پێشبینیش دەکات ڕێژەی بێکاربوون و لێکەوتە ئابوریەکانی زیاتر نزم ببێتەوە سەرەڕای پاڵپشتی بەردەوامی ڕێکخراوی تەندروستی جیهانی و بانکی نێودەوڵەتی و سندووقی دراوی جیهانی هەروەها هاوکاریەکانی نەتەوەیە گرتوەکان و هاوبەشەکانی کەچی حکومەتی عێراق سەرکەوتوونە بووە لە ئیدارەدانی قەیرانەکان و ڕێژەی هەژاری لە زۆربەی پارێزگاکانی عێراق لە بەرزبوونەوەیەکی مەترسیداردایە ئامارە فەرمیەکان ئاماژە بەوە دەکەن ئەو ڕێژەیە لە پارێزگاکانی باشوور بە بەراورد بە پارێزگاکانی دیکەی عێراق زۆر بەرزترا بەتایبەت لە پارێزگای موسەنا کە ڕێژەی هەژاری سەدا پەنجای تێپەڕاندووە هاوکات لە هەریەک لە پارێزگاکانی زیقار و بەسرا ڕێژەکە لە پەنجا لە سەدا نزیک بۆتەوە پلاسخارد نیگەرانە لەوەی عێراق بۆ دابینکردنی بەشێکی زۆر لە داهاتەکەی پشت بە فرۆشتنی نەوت دەبەستێت و سەرڕای دەوڵەمەندی ئەو وڵاتە بە چەندین داهاتی مرۆیی و سروشتی هیچ پرۆگرامێکی بۆ بەرەو پێشخستنیان نییە نزم بوونەوەی ئاستی داهاتی مانگانەی نەوتیش لە دوو مانگی ڕابردوو لە بڕی 6 ملیارد دۆلارەوە بۆ 1.4 ملیارد دۆلار ئابووری ئەو وڵاتەی بە تەواوی داتەپیوە و تەنانەت لە دابینکردنی موچەی فەرمانبەرانی کێشەی گەورەی بۆ دروست بووە ئەو نوێنەرەی نەتەوەیە گرتوەکان هۆشداریش دەدات لەوەی عێراق بەرەو کارەساتێکی مرۆیی دەچێت و بە پێویستی دەزانێت کۆمەڵگای نێودەوڵەتی بەهانەی ئەو وڵاتەوە بێن ئەو قسانەی نوێنەری تایبەتی ئەمینداری گشتی نەتەوەیە گرتوەکان لە کاتێکدایە عێراق دووەم وڵاتی ڕێکخراوی ئۆپێکە لە ڕووی زۆری ڕێژەی نەوتی یەدەگ و نزیکەی 95 لە سەدای داهاتیشی پشت بە نەوت دەبەستێت لەلایەن خۆیەوە نووری دلێمی وەزیری پلاندانانی پێشووی عێراق بە ماڵپەڕی سەباحی نیمچە فەرمی وتووە بەپێی کۆتا سەرژمێری کە وەزارەتەکە لە ساڵی 2018 ئەنجامی داوە ڕێژەی هەژاری لە سەرتاسەری عێراقدا گەیشتۆتە لە سەدا بیست ڕوونیشی کردۆتەوە ڕێژەکە لە پارێزگاکانی باشوور زۆر بەرزترا بە شێوەیەك لە پارێزگای موسەنا دەگاتە 52 لە سەدا هەروەها لە پارێزگایەکەوە بۆ پارێزگایەکی دیکە بەپێی چالاکیە ئابوریەکان دەگۆڕێت وەزیری پلاندانانی عێراق بە دووریشی نازانێت بەهۆی قەیرانەکانی ئەم دواییەی عێراق ڕێژەکە بەرەو هەڵکوشان چوو بێت بەتایبەت بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا کە وای کردووە ژمارێکی زۆر کرێکاری کەرتی تایبەت پیشەکانیان لەدەست بدەن و هیچ سەرچاوەیەکی داراییشیان نییە